منداڵانی عزیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان لەوپەڕی شادی و خۆشی دابن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و زۆر تایبەت و زۆر ئاسان بێ بۆ تۆی بەڕێز عزیزم هەموو ڕۆژێک ڕۆژێکی تازەیە دەرفەتێکی نوێیە بۆ تۆ بۆ ئەوەی پێ بگەی بۆ ئەوەی بخوێنی بۆ ئەوەی کارەکانتی پێ ئەنجام بدەی بەخێر بێن بۆ ماڵی کوردەوە کاتی چیرۆک ئەمڕۆ سێ میوانی زۆر بەڕێز لێرە دانیشتوون میوانان بەخێر بێن ئافرین بەڕێزم ناوت چییە هۆنیا بەڵێ هۆنیا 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 خان بەخێر بێی سڵاو بەڕێزم تۆ ناوت چییە دانیار دانیال تۆ کاک دانیال بەخێر بێی سەلامەت ئافرین بەڕێزم تۆ ناوت چییە شانیار شانیار بەخێر بێی زۆر سوپاس ئێوە یەکتر دەناسن بەڵێ مە خوشکبرانە وشکتەمامان خوشکبران هەمووتان کچەمامانە کچیمان ئێوە خوشکبران خوشکی گەورەتە باشە لەگەڵت چەند باشە لە لەدەی لەدا چەند باشە لەگەڵت دەلەدا بەڕاست ئافرین ئەدیتۆر ڕازی لێ زۆر زۆر ئافرین کچی مامتە دەڵێ ئافرین ئێوە نزیکی یەکن لە نزیکی یەک دەژین لێک نزیک زوو زوو یەک دەبینن بەڵێ چ دەکەن کە یەک دەبینن یاری و قسە و بەڵێ پێچان خۆش بوو بێنە ئێران ڕۆ ئافرین دەست خۆش ئێمەش زۆر پێمان خۆشە دەستان خۆش بێ زۆر بەخێر بێن چیرۆک دەخوێننەوە ئێوە لە ماڵەوە کەسێک بۆتان دەخوێنێتەوە چیرۆک جارێ نا هێشتا نا لە مەودوە ڕەنگ بێ پێتان خۆشە چیرۆک سکاتێک زۆر خۆشە بۆ چیرۆک خوێننەوە پێش لە کات خەوتن فەرین پێش نووسە خۆشە ئێستا کاتی نووسن نییە بەڵام ئەگەر خەوتان هات ئاسایی دەتوان باوێشک بدەن باشە هەموو کاتێک دەگونجێ بۆ چیرۆ خوێندنەوە بەڵام کاتی نووسن پێش نووسن ڕنگ بێ باشترین کات بێ یانیش کاتێک گوتەوێت ئیسراحەت بکەیت وانە زۆر باشە پێتان خۆشە چیرۆکێکتان بۆ بخێنەوە زار باشە ئازیزانم ئێوەش لە ماڵەوە دانیشن کاتی چیرۆکە بەجێمان مەهێڵن بە تەنها لە شوێنێکی خۆش ڕاحەت دانیشە دەرگاداخە کاتی چیرۆکە بەیەکەوە چیرۆکێک دەخوێنینەوە زانین چ پند و ئامۆژگاریەک هەرجارە لە چیرۆکەکان فێر دەبین چیرۆکی ئەمجارەمان بە ناوی دەمبڵ میرزایە دەمبڵ میرزا نووسینی ئازاد سەعیدی ئامادەی دەست پێ بکەم ئافرین دەست خۆش ڕۆژێک لە ڕۆژان مشکێکی سەرزلی ورگن چوو بۆ ناو دارستان دوای ئەوە کە بۆی دەرکەوت هەموو ئاژەڵەکانی ناو دارستان ساویلکەن و هیچ نازانن قەڵەمێکی خستە پەناگوێ و چاویلکەی کردە چاوی واتە خوێندەواری هەیە ئاژەڵەکان ناویاننا دەمبڵ میرزا ئاژەڵەکان گوێچکەیان بۆ قسەی دەمبڵ میرزا شل کرد لەبەر ئەوەی پێیان وابوو کە ئەو خوێندەواری هەیە تەنانەت کاتی خواردنیش هەموو پێخۆرەکان لەبەردەم دەمبڵ دادەندراو ئەویش تا دەیتوانی زگی زلی لە خواردن پڕ دەکرد هەموو ئاژەڵەکان خەریکی کاری ناو دارستان بوون جگە لە دەمبڵ میرزا هەریەکە کاری خۆی دەکرد کەروێشک و لەقلاق لەبەر ئەوەی
مشک میرزای دارستان بو کارکانی دنبالیان دکرت. روزنگ قلرشا ببالفرا حوالی هینا که گوماوی ناو دارستان پیس بوو مراوی و سونکان توشی گرفت بون. همو آجالکان بو هاو کاری و یارمتی لدوری گوماو کوبونوا بو اوی گوماوکا خاوین بکنوا. دنبال میرزا وک همیشه تنیا کاغذ و قلمی به دست و گرتبو فرمانی دادا که هر آجالک چیب که. تنانات بیگاری به مرولکانیش دکرد. هر گرفتیک هبوایا دنبال میرزا بریاری دادا دبه چیب کرد. روزیک کرویش دوای را کردن لدستی راو چکان کوتناو چالک. برازو از کرویشکی برینداریان هینا بولای دنبال میرزا. دنبال میرزا که برینی قاچی کرویشکی بینی خیره. لبخچکی کتیبی کی پزیشکی در هینا چاوی لکتیبکی کردو گوتی. دبه برینی کرویش پرکن لملحمی خنو بیبر. برینی کرویش بفرمانی دنبال میرزا بخنو بیبر پیچرایوا. شو روژک تیپری بلام برینی کرویش برو خراپیده چو. زور زیاتر ماسی بو. کرویش کن هنائیوا بو لای دنبال میرزا. دنبال میرزا کتیبکی در هیناو گوتی. زور سیره. او تا لناو کتیبکش دا نسراو دبی خنو بی بری لیبدن. بلام دو هیلی راستو چپی سور بسری دا کشراو. اوارک لدارستان بو با قاو قاو همو آجالکان که بونوا. بنامالی میمونک حت بو ناو دارستان. کس لزمانی اوان تی ندگیشت. اسک گوتی با بچین بشوین دنبال میرزادا لوانه او تی بگاد. دنبال میرزا هر لدوره و کچاوی با کلوپلی بنامالی میمون کو تو بینی چند بخچین کتیب پیا زور پیتیک چو. کچی بنامالی میمون که کرو لال بو دیویست با آماجه تیم بگینی هر چنده دنبال میرزاش تی ندگیشت بلان با آجدالکانی گوت. ام بنماله هاتون دارستانه کمان لی تیک بدن. هر بویا هندیک لآجالکان برام بر بنماله میمون وستان و ویستیان لدارستان دریان بکن. لقلق گوتی راوستن براز لزمانی آماجه تیدگاد. لقلق با پلت شو بدوای برازو لگل خوای هنای. براز لگل کچه میمونکا با آماجا کوتنا و تویش. براز بوی در کوت مرووکان دارستانیان لبنمالی میمون تیک داوو اوانیش آواره بون. کچکا دی گوت باوکی او پزیشکا دیانوی لم دارستانا شوینید بو کاروباری پزیشکی بکنوا. همو آجالکان زور شرمزار بونو بویان در کود دنبال میرزا. هر دنبالو هیچ میرزایک نیه. به هاوکاری همو آجالکان
شوێنێکیان بۆ کاری پزیشکی مەیمون دابین کرد. مەیمونی پزیشک پێش هەموو شتێک لاقی کەروێشکی تیمار کرد و بەڵێنی دا خۆی لەگەڵ بنەماڵەکەی هەموو ئاژەڵەکان فێری خوێندن بکەن. ئاژەڵەکان زۆر کەیفخۆش بوون کە ئەو بنەماڵە خوێندەوارە هاتوون بۆ دارستان. بەیەکەوە لەبەردەم نۆرینگەی پزیشکی مەیمون جێژنیان گرت و مشکی دەمبڵ بە شەرمەزاریەوە هاوکاری دەکردن. هەموو بەیەکەوە بە گۆرانی دەیانگوت چاو مەبەستە با گەشت بێ دەمبڵ میرزا ڕووڕەش بێ، خوێندەواری زۆر چاکە، هەر کەس نەیبێ هیلاکە. خوێندەوار بی سەربەرزی شای دارستان و عەرزی، خوێندەوار پاڵەوانە دابوو نەریتی زۆر جوانە کۆتایی. بە دڵتان بوو؟ خەوتان ناف؟ کەمێک؟ دەستان خۆش. پێت خۆشە کەس پێی خۆشە باسکەین چی بوو؟ چی لێ فێر بین لەم چیرۆکە؟ هیچمان بیرما؟ باسی شێ بوو چیرۆکەکەمان دەمبڵ میرزا؟ زۆر باشە، دەستان خۆش بێ، سپاس. اینجا دایکان باوکان تکایە و بیرتان دێنمەوە سەردانی ماڵپەڕی ئاڤا ئینتەرتەینمێنت بکە وەک ئەو ئادرێسەی دەیبینی. کامیرەی مۆبایلەکەت بەرامبەر بەو چوارگۆشەی QR کۆد ڕاگرە، دەچیتە ماڵپەڕی ئاڤا، ناڵەکەت ناونووسکە و ژمارەی مۆبایلەکەت جێبێڵە. ئێمەش بە خۆشحاڵیەوە پەیوەندیتان پێوە دەکەین بۆ ئەوەی مناڵەکانتان بێن ببن بە مێوان لەم ماڵە خۆشە وەکو ئەو مێوانە بەڕێزانە. پێش ماڵ ئاوایی داوا لە هەمکارانم دەکەم دیارییەکانمان بۆ بێنن. سپاس بەڕێزم، دەستخۆش. سپاس کە ئێوە ئامادە بوون، دەستان خۆش بێ. ئازیزانم تا چیرۆکی ئایندە ئاوەدان بێت تەواوی گۆی زەمین، ئاوەدان بێ وڵاتی تۆ و وڵاتی من، وڵاتی ئێمە هەمومان، کوردستانی خۆش و جوان و ڕەنگین. ماڵ ئاوا، بای بای.